حکومت یرمی کوردستان بو چارەسەری دۆخی ناوچە کوردستانەکان بە دوو ڕێگە دەستی با گفتوگۆ لەگەڵ بەغدا کردووە. ڕێگە یەکەم دەیەوێت تا کاتی هەڵبژاردنەکان دۆخەکە ئاسایی بکاتەوە، دواتر چارەسەری منەڕەتی بۆ کێشەی ناوچە کوردستانەکان لە چوارچێوەی مادەی 140 بکات. وەزیری یەرم بۆ کاروباری بەغدا دەڵێت بەغدا بە بەرنامە کار بۆ کەمکردنەوەی کورد لە دامودەزگاکان دەکات. کێشەکانی ناوچە دابڕێنراوەکان لەسەر دوو ئاست، ئەو ئاستەی ئێستا وەکو چارەسەرەکان بۆ کێشە ئەمنی و ئیداری و عسکریەکان کە لەو ناوچاوانە ڕوودا و چۆنیەتی ئاساییکردنەوەی بارودۆخەکە لێرەوە تا هەڵبژاردنی پەرلەمانی عێراق، بەتایبەتیش ڕێگرتن لە پرۆسەی بە عەرەبکردنی ئەو ناوچانە و هەوڵدان بۆ پەراوێزخستنی کوردی ئەو ناوچانە و هەوڵەکانی تر کە ئێمە پێمان وایە غەدر لە پێکهاتەی کوردی بەتایبەتی لەم ناوچانە ئەکرێەوە، توازن و هاوسەنگی لەو ناوچانە نەماوە. لەلایەکی تریشەوە ئاستەکەی تری دانوسانی ئێمە چارەسەرکردنی کێشەی کۆتایی ئەو ناوچانەیە بە جێبەجێکردنی مادەی 140. پەرلەمان و حکومەتی یەرمی کوردستان دۆخی ناوچە کوردستانەکانیان تاوتوێ کرد. دۆخەکە تا دێت خراپتر دەبێت. سەرۆکی لیژنەی ناوچە کوردستانەکان دەڵێت فشارێکی نێودەوڵەتی هەیە بۆ ئاساییکردنەوەی دۆخی کەرکووک و ناوچە کوردستانەکانی دیکە. حکومەتی عێراق پابەند بێت بەو ڕێککەوتنە، پابەند بێت بەو دانوستانانەی کە دەکرێت، بەڵام حکومەتی عێراق هەموویان یەک بەدوایەکەکان مەوزوعی ناوچە کوردستانەکان بەلایەنەوە مەوزوعێک نییە کە پێداگیری لەسەر بکەن و کاری لەسەر بکەن، چونکە دەیانەوێت هەر بەو شێوەیە بمێنێتەوە. ئێمە جگە لە زەختی حکومەتی هەرێمی کوردستان بۆ حکومەتی عێراق، هێزی ئەقلیمیەکانیش کاریگەریەکی باشیان هەیە وەکو تەرەفی سێم کە چاودێر بن بەسەر ئەو دانوستانانەی بۆ ناوچە کوردستانیەکان دەکرێت تاکو عێراق پابەند بکات بەوەی کە ئەو ڕێککەوتنانە ئەنجام بدرێت. عێراق بەرەو وادەی هەڵبژاردنی پێشوەختە دەڕوا. دۆخی ناوچە کوردستانیەکانیش بەتایبەت کەرکووک و شنگال بۆ هەڵبژاردن لەبار نییە. ئەمەش کاریگەری خراپی لەسەر ڕێژەی کورد دەبێت. هەوڵەکانی حکومەتی یەرمی کوردستان بۆ ئەوەیە تا کاتی هەڵبژاردنەکان دۆخەکە بۆ هەڵبژاردن ئاسایی بکاتەوە. وەشمە سادق کوردستان 24 هەولێر.